خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانا بەردەوامین ئەچینە لای تەوەرێکی تری پرۆگرامەکەمان کەم تەوەرەمان پەیوەستە بەوەی کە ئایا گەشبینین یاخو گەشبین نین؟ ئایا ئێمە ڕۆژانە وەکو تاکەکانی ناو کۆمەڵگا بیرکردنەوەکانمان ئەرێنییە یاخو نەرێنییە؟ لەوانەشە هەمووی بە ڕێژە لە خۆمانا بیبینینەوە و هەندێ جار ئەم ڕێژەیە لە بەشێکیانا زیاتر ئەکات و هەندێ کەسمان هەیە هەر خۆی لە منداڵییەوە کە گەورەش ئەبێت ئەم گەشبینیی تیایە، هەمیشە وزەی تیایە، هەمیشە بیرۆکەی تازەی پێیە، هەمیشە بە جوانی شتەکان ئەبینێ، هەمیشە ئەتوانێ وا لە تۆ بکا کە بەشێک لەو وزەی خۆشی با بە تۆ. هەندێ جار هیچ کەسێکمان نییە نەکەوتبینەتە ناخۆشییەکەوە یان کێشەیەکەوە یان گرفتێکەوە یان هیچ شتێک نییە لە ڕۆژەکەیا ئەو ڕۆژە تۆ سترێسیت و بێتاقەتی. هەست دەکەی کەسێک لە ژیانتایە ئەڵێی ئەو گەشبینە با ئەگەر دوو قسەیەکی لەگەڵ کەم دوو کەلیمەشی لەگەڵا بڵێم ئەزانم دەرونیەن باش ئەبمەوە ئەو کەسانە بۆ وا تایبەتمەندیانیان تیایە وە ئایا ئێمە ئەتوانین سوود لە ئەزموونی ئەوان وەربگرین ئەی چۆن خۆمان دوور خەینەوە بە پێچەوانەکەیەوە لەو کەسانەی کە هەمیشە بە شێوازێکی خراپ بیرەکەنەوە نەرێنی بیرەکەنەوە یانی دە دەقە لەگەڵیانا دابنیشە دە دەقە گوێیان لێ بگرە ئیتر ئەڵێی ئێستا ژیان کۆتایی پێ کورداسایی ئەڵێ دە خاکە نازەکەم بەرێ تخوا با بەخۆم بچمە ناو گۆڕەکەی خۆمەوە بۆچی ئەمەنە بیرۆکەی خراپیان لایە بۆ ئەمەنە نەرێنین کەواتە ئێمە چۆن لە ژیانی ڕۆژانەمانا پێویستمان بە خواردن و ئاوە بەخوا پێویستیشمان بەم جۆرە کەسانەیە کە گەشبینن کەواتە بزانین کۆمەڵگاکەی ئێمە گەشبینی زۆرە یاخۆ کەسانی زۆرە کە نەرێنین. بۆیە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئەرسەلان سەیزادە، دکتۆرا لە گەشەپێدانی مرۆیی کە بەڕێزیان لای ئێمە میوانە. دکتۆر گیان سڵاو لێ بێت. بەیانتان باش کاک سەرکۆ خاک بەیانی باش. سەحەر هیوادارم هەمیشە باش بن لەشت ساغ بن. پێشەکیەکی باشم بۆ وت یان مابووی؟ نا جا تۆ هیچی نەهێشتەوە بۆ من. دکتۆر گیان. گەشبینی چییە ئەگەر ئێمە بمانەوێت ئەم دەستەواژەیە پێناسەیەکی بۆ بکەین. من جۆن گوێم بۆ تۆ گرت کاک سەرکۆ کە تۆ باست لە بیرۆکەی ئەرێنی بوون و نەرێنی بوون کرد. بەڵێ. کاتە سەرچاوەی بابەتەکەی ئێمە بۆ چی ئەگەڕێتەوە؟ بۆ جۆری بیرکردنەوەکە. کاتێک کە کەسێک بیرێکی ئەرێنی هەیە، ئایا ئەم بیرە ئەرێنیەی کاریگەری ئەبێت لەسەر ژیانی یاخود نایبێ؟ کاریگەری ئەبێ لەسەر کەسایەتی یاخود نایبێ؟ لەسەر داهاتووی یاخود نایبێ؟ پەندێکی پێشینان هەیە کە ئەم پەندە لە ئەسڵا هینی چینیەکانە خاتوو سەحەر. چینیەکان ئەڵێن کە بۆچوونێکی جوانت چاند قسەی باشت بۆ دێ. ئەگەر تۆ پاشخانەکەت باش بوو کە ئەتەوێش قسە بکەی ئەتوێ قسەیە بکەی کە جێی خۆی بگرێ کاریگەری خۆی هەبێ بە ئاڕاستەیەک کە بڕای ژینگەیەکی جوان دروست کا ئەم قسەکردنەی تۆ بەرەو چ ئاڕاستەیەک ئەدەتبا بۆی کە کردەوەیەکی جوانیش لە تۆوە دەرکەوی ئەم دوو قۆناغە ئەتباتە سەر ئەوەی کە دائیمەن کاک سەرکۆ بەڵێ. ئێمە خۆت ئەزانی لە کوردیە شتێکمان هەیە پێوترێ هەستێکیشمان هەیە پێوترێ نەست. نەست دائیمەن بە دووبارە بوونەوە شتی لا جێگیرە بی. چونکە دوو لە ڕووی جەنابتان و بینەران نەست بێ عەقڵە. نەست نازانێ چی باشە چی خراپە جیای کاتەوە ئیلا و بیلا ئەبێ هەست پێی بڵێ نازانێ چ شتێک سوودی هەیە و چ شتێک زەرەری پێ ئەگەیەنێ نازانێ چ شتێک گەشەی پێ ئەکا چ شتێکیش ئەیوەستێنێ بەڵام کێشەیەکیشمان هەیە ئێمە مەودای نەست لە مرۆڤا زۆر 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 گەورەترە لە مەودای هەست. ئەو شتانەی کە لە ڕێگەی نەستەوە وەرەگیرێ زۆر خێراترە کە لە ڕێگەی هەستەوە وەربگیرێ چونکە ئەم فلتەرێکی ئەکا. لەبەرە سەیر ئەکەیت کەواتە ئێمە بیرۆکەکە ئەبێتە سەرچاوە بۆ بابەتەکە کە من ئایا بیرۆکەیەکی ئەرێنیم بۆ خۆم هەیە، بۆ ژیان هەیە، بۆ چواردەورم هەیە، کەواتە ئەمە ئەتوانین لە کۆتاییا بڵێین ئەبێتە ستایلێک بۆ ژیانی مرۆڤ. ستایلێکە کە پێسێک پێی ڕاهاتووە. تۆ کەسێک ئەبینی هەر لە دوورەوە کە ئەیبینی گەشبینی چونکە یەک پارچە وزەیە. کەسێک کەش کە ئەبینیت خواخواتە چی لێ بکەی دوور کەویتەوە لێی بۆ؟ چونکە ئەزانیت ئێستا یەکسەر ڕەشاییەک ئەو ناوە ئەگرێ پێکەینەکانت لێ وەرئەگرێتەوە قسەکانت پێ ئەبڕێ کەوابێت ئەمە جۆرێکە لە ستایلی ژیان کە ئێمە دەتوانین هەڵی بژێرین. ئەڵێینەوە سەر سفر. 100%. یانی بمانەوێ نەمانەوێ خۆ ئەو ئەمە قسەی جەنابیشت لە پێشەکە ئاماژەت پێ کرد ئەنیشتاین ئەڵێ گەشبینی و ڕەشبینی وەکو نەخۆشە نەخۆشە گوێزراوەکان وان کە بە زووی ئەگوێزرێتەوە کاتێک کە تۆ دەڕۆیتە شوێنێکەوە شوێنەکە گونجاو بوو تۆش ئەو کاتە قسەی گونجاوت بۆ دێ بەس کە ئەچیتە شوێنێکیشەوە جارێ لەبەر یەک مرۆڤە یەک مرۆڤ وەڵی بەخوا کە ئیسا ئەچمە ئەوێ ئیتر ئەبێ ئاگام لە خۆم بێ بزانم چۆن قسە ئەکەم قسە بۆ کێ ئەکەم چۆن دەری ئەبڕم کەوابێتە لەیرە ئێمە گرینگە کاتێک کە دەزانین بیرۆکەکانمان سەرچاوەن بۆ بنیادنانی کەسایەتی و ستایلی ژیانمان بزانین چۆن ڕەفتار لەگەڵ بیرۆکەکانمانا ئەکەین. ئەگەر ئەمەمان یەکلا نەکردەوە، ئەو کات زۆرکات کەس خاوەنی خۆی نابێ. کە خاوەنی خۆی نەبوو، بەو شتە نابێ کە خۆی بەدڵێتی بەڕاستی. باشە جا دکتۆر ئێمە منداڵێک کە لەدایک ئەبێت ئەبینیت هەندێک جار لەناو خێزانەکەیا بەردەوام باسی ئێستا بۆ نمونە گەر باسی ئەم بارودۆخی ئێستامان نەکەین بەردەوام باسی ئەوەی بۆ کەن موچە نییە مناڵی فەقیر داوای فڵان شتەکە موچە نەهاتووە ناتوانم بۆت بکڕم ئەمە هەرچەند بارێکی ئاسایی هەیە بەڵام مەبەستم لایەنە نەرێنیەکەیەتی بەردەوام تۆ خەریکی لەگەڵ شتی ناخۆشە یەعنی ئەو مناڵە گەورەکەی بەردەوام باسی خەفەتی بۆ کەی لای باسی گرفتەکانی ژیانی بۆ کەی دەی مناڵە فەقیرە یەعنی لە مناڵیەوە لە کەشێکا گەورە بووە بە گوێیە وشەی نەرێنی وتراوە ئەمە چۆن لە گەورەییا ئەم بارە لارە ڕێکی بکاتەوە؟ جارێ خاتوو سەحەر من و تۆ بۆچی ئاوا خۆمان بەتاڵ کەینەوە؟ یەعنی کاتێک کە من دێم هەر شتە ناخۆشەکان ئەبژێرم باسیان ئەکەم دووبارەیان ئەکەمەوە من خۆم بۆ خۆم ئایا سەرشانم قورس بووە یاخود قورس نییە؟ تەبعەن زۆر قورسە. باشە ئەم سەرشان قورسیەی خۆم دەبێ من بیم بە کەسێک بە ڕاستی کە بتوانێ چارەسەرێکم بۆ بکا و دەربازم بکا یاخود هەر هەڵی ڕێژم. دەسەڵاتی نەبێ هیچ بۆ بگۆڕێ. نموونە یانی من بمەوێ و نەمەوێ ئەوتا مووچە دواکەوتووە وایە؟ ڕاستە. من بێم ئەمە بۆ منداڵەکەم باس کەم یاخود باس نەکەم هیچ لە وەزع ناگۆڕێ بەڕاستی. بەڕاستی بەڕێ. ئێستا خۆ مناڵیش دەزانێ بەینی خۆمان بێ چونکە هەموو کەناڵەکان و سۆشاڵ میدیا و هەمووی ئەینووسێ مناڵش ئەزانێ کەی مووچە وەرئەگری و چۆن وەری ئەگری هەمووی دەزانێ بەڵام گرینگە ئەم منداڵەی من کە لە دەرەوە لە ژینگەیەکی نائارامایە پاسێکە تەکسیەکە مناڵەکەی من ئەبا قوتابخانە مامۆسایەک ئەبینێ مووچەی وەرنەگرتووە هەمووی بێتاقەتە بێزارە چییە چییە ئەکرێ ماڵەکەی ئێمەش وابێ؟ هەر بۆ خۆیشم ئەکرێ منیش کە لە دەرەوە ئەو هەموو پاڵەپەستۆ قورسەم لەسەرە لە ماڵیشەوە من ئەوە دروست کەمەوە. دکتۆر ئەسڵەن ماڵ ئەبێ پەناگا بێت. سەدەرسەد یانی مناڵ پێویستی بەوە هەیە کە هاتە ماڵەوە هەست بەوە بکا کە ئیتر ئەمە شوێنێکە بەڕاستی ئەوەیە کە ئەم خەیاڵی بۆ بردووە خەونی بۆ بردووە من بیرمە دیلکارنجی یەکێ لە کتێبانەی کە هەیەتی من بە عەرەبی خوێندوومەتەوە ئەڵێ دع القلق وابدأ الحیاة واز لە دڵەڕاوکێ بێنە و دەستکە بە ژیان کتێبەکە زۆر جوانە هەتا بڵێ جوانە کتێبەکە باس لە یەکێک لە نمونەکانە کە خاتوو سەحەر ئەڵێ بەیانیەک ماشەڵا ئەمڕۆ زۆر جوانە لای ئێمە بەس عادەتەن هەندێ شار و وڵات هەیە لە ئەوروپایە دائیمەن هەور و تەم و مژی هەیە ڕاستە ئایسا مانچستەر یەکێکە لەو شارانە بۆ نموونە دائیمەن ئاوا گرتوێتیەوە جاڵێ چووم هاتمە دەرەوە سەیرەکەم تەم و مژێک و زۆر ناخۆشە هەر لە خۆم و نەمەزانی چی بکەم هاتم سواری شەمەنەفەرێک بووم کە سواری شەمەنەفەرێک بووم سیستەمی شەمەنەفەر ها ئێستا تکێک تکتێک ئەبڕی وتی وەڵا یەکسەر ئەو پیاوەی کە تکتەکەی بۆ ئەبڕیم و شۆفێرەکە بوو بەخێرهاتنێکی زۆر گەرمی کردم وتم بۆ خوایە هەبێ و نەبێ ئەمە کتێبی منی بینیوە چونکە ها عادەتەن لە پشتی کتێب وێنەیە دائەنرێ کاتی خۆی ئەم ئیعلام و سەحافە و ڕۆژنامەگەریە وا نەبووە ئا وتم بەخوا منی ناسیوەتەوە وتی وەڵا دوای من چەند کەسێکی کەس سەرکەوتن سێکم هەمان ستایلی هەبوو ئەم پیاوە زۆر ڕێزی لێگرتن زۆر بەخێرهاتنی کردن کە ئەڕۆشتین ئەگەیشتە کتێبخانەیەکی گشتی بۆی باسەکردین ئەم کتێبخانەیە کەی دروست کراوە چەند کتێبی تیایە چییە چۆنە ئەچوین ئەگەیشتنە پاخچەیەک و بۆی باسەکردین ئەولا ئەولە سێکم باشم پیاوە بۆ ئەو نەڕۆشنبیرە کاتێک کە من سەرکەوتم بۆم شەمەنەفەرە مرۆڤێک بووم کە دابەزیم مرۆڤێکی تر بووم بەڕاستی مرۆڤیش. لەم هەموو وەزعە ناهەموارە ئێمە چۆن ببینە سەرچاوەی ئومێد بۆ ئەو خەڵکەی کە متمانەی بە من و تۆ هەیە. ناکرێ بە بڵێ من بۆ هەموو کەسێک. بەس کەسێک هەیە متمانەی بە من هەیە. مناڵێک هەیە کە ئەگەڕێتەوە لە قوتابخانەکە، ئینشاڵا سبەینەوە ئەڕۆنی تر، کە ئەگەڕێتەوە ئەیەوێ چیرۆکەکانی ئەمڕۆ بۆ من بگێڕێتەوە. ئەیەوێ بزانێ چی کردووە. ئەی ئەی باشە کەوابێتە بۆ کێی ئەگەڕێتەوە؟ بۆ کەسێکی ئەگێڕێتەوە کە سەرچاوەیە بۆی. ئێمەش دەبێ بە ڕاستی لێرە لەوە تێبگەین من کاتێک کە کەسێکی ئەرێنیم، کەسێکی گەشبینم، هەوڵ ئەدەم لە هەموو بابەتێکی ئەگەر ئاڵنگاریەکانیش بێ، ئەگەر کێشەکانیش بێ بەدوای هەلێکی جوانا بگەڕێم. چونکە لە بەرامبەر ئەمە کاک سەرکۆ کەسێک کە ڕەشبینە بە ژیان، کەسێک کە بێ ئومێدە لە ئەوپەڕی لە ئەوپەڕی شتە جوانەکانە، شتە باشەکانە، ئەو بەدوای کێشە ئەگەڕێ. لەبەرئەوە گرفتە. تۆ نەتدیوە هاوڕێی وامان هەیە ئەچینە دەرەوە بەیەکەوە شتێک بخۆین باشە ئەمەنە بە وردی سەیری بابەتەکانەکە سەیرێکی سبحان اللە لە کوپەکەی ئەوە لە خواردنەکەی ئەوە شتێک بەدی ئەکرێ ئێمە مانانیش گوێی ناینێ ئەگەر تیای شابێ گریمان تیای شابێ هیچ ئەمە موویەکە و هێنامە دەرەوە لام برد لە زمانێکە هەر خۆمان بە دەستمان بگاتە مووی خاتوونیەکە وایە بۆ نیە ئێستا دووڕەبوونی بۆچی کاک سەرکۆ ڕاستە ئەی باشە یەعنی تۆ لێرە ئەمەنە خۆت شتەکان لە خۆت قورس ئەکەیت هەرچی شتە بەرەو تۆ دێ بەڵام ئەگەر شتەکانت ئاسان کرد باوەڕم پێکی بە ئاسانی دێ ئێستا کۆمەڵە کتێبەیە خاتوو سەحەر کە ئەنووسرێ ئەڵێ ژیانت ئاسان کرد نەک ژیانت قورس کەیت چونکە کە ژیانت قورس کرد خۆی بۆ خۆی کەسێک تێپەڕیوە بەلای منە خۆی 1001 کێشەی هەیە باشە قسەیەک ئەکا من بۆچی بپێچمە خۆمەوە بۆچی بڵم بەبەستر لە من بووە بۆچی بگاتە ئەوەی کە دەنگ بەرز کەینەوە لە یەک؟ کەسێک بە خۆی شۆفێر بە خۆی ماشینەکەیەوە بە بەردەم مینا مخالفەیەکە کەوتی ئەپەڕێ ئیتر من ئەبێ هۆڕێنێ لێ بم ئەوە بێ هاوڕێنێ لێ بە ئەو جنێوە ئەیا من جنێوە ئەیەم توڕە بن دابەزن بۆ یەک دابەزن بۆ یەک نەتیجە و حاڵ خۆ لێک نایەین ئەبێ سەرکەوینەوە بەس یەک ڕۆژی تەواو بێزاریت لە خۆت بێتاقەتیت لە خۆت لەبەرەوە گرنگە بزانیت ئەم کاتەی کە هەتا بە هەموو ئیحتیمالەکان تێ ئەپەڕێ بەڵام ئێمە چۆن تێ ئەپەڕێنین و چۆن دەتوانین چێژی لێ وەربگرین. باشە دکتۆر لەسەر ئەم هەموو بار و دۆخەی کە من باسی کۆمەڵگای خۆمان ئەکەم باڵی کێشاوە بەسەرمانا لەوانەیە نائارامی هەبێ بێ موچەیی هەبێ بارودۆخی خێزانەکان گۆڕانکاری بەسەر هاتبێ و هەمووشمان حەز بەوەکەین دەرچەیەک هەبێ کە بتوانین خۆمان خۆشی خۆمان ئێستا دوێنێ جومعە خەڵکە زۆرەمان بینی ڕووی کردە شوێنە گەشتیارەکان بەخوا خەڵک پێویستی بە خۆشیە خەڵک پێویستی بە پشوودانە خەڵک پێویستی بەوەیە تۆزێ ئارام بێتەوە مناڵەکانی بەرێت نانێکی ئیسراحەت بخۆن بەیەکەوە لەگەڵ ئەم هەموو بارودۆخە نامانخاتەوە سەر ئەو دەستەواژەی کە چۆن خۆمان بگونجێنین؟ جارە بە دوو شت باس کەم یەکەم شت ئەم ناهەمواریە بەس ئێمەی نەگرتووەتەوە ڕاستە هەموو جیهان یعنی لای من و تۆ کێشەیەکی غاز هەبێ موچە هەبێ لە ئەوروپاش ئێستا کێشەی غاز و بەنزین و چی و چی هەیە لای ئێمە لەوانەیە ئێمە بەشێک نەبین لە شەڕەکە خۆمان پاراستبێ زۆر شوێن هەیە تا لە ناوەندی شاڕەکاندا لای ئێمە گەر تۆزێ پێشی ڕاهاتوی ئەوان پێی ڕانەهاتوون. ئەوان پێشی ڕانەهاتوون بەڕاستی بەڵێ. ئەمە یەک. دووەم شت خۆزگا کاک سەرکۆ کاتێک کە ئەچینە دەرەوە لە ناو چوونە دەرەوەمان کێشەمان بۆ دروست نەبێ سە ئەو هەموو ساری کە ڕیز بووە تۆ ئەو خۆیان ناو سارەکانە چای شاو دروستە بێ طبعا دوێنێ ئەم بینی هەندێک چاوپێکەوتنە هیچ چوینەتە قەراغ و گەڕاوینەتەوە بۆ دوکان جا وتم وەرە سەیر کە یەک سەعات بەو ئاڕاستە ڕۆشتبێ دوای یەک سەعات گەڕابێتەوە نە ئەو سەیارە چی ڕووی یابێ ئەگەر. پێش چەند ببورە قسەکەی بەڕێزتم بڕی هەر پێش جەنابت دکتۆر ڕزگار لێرە بوو میوانی یەکەمی دکتۆری مێشک و بەرنامەکە بوو دەمارە من جومعە ناچم بۆ وتی سەیران. ناڕۆم هەیلیان. یانی بە جدی یەکێ لە بابەتە ئیختیا ئیستا ئەمڕۆ بۆ نەڕۆیت جەوێکی خۆش خۆ ئەمڕۆش دەوام نییە شوێنێکی فراوانتر دەست ئەکەوێ ڕاستە ئێمە ئەڵێین زۆر گرنگە بچینە دەرەوە چونکە سێ شتێ خەم لا ئەبا ئەو بە شعرێکی عەرەبی هەیە ثلاثة يذهبن عن قلب الحزن سێ شتێ خەم لا ئەبا ئاو ئێمە ئەمساڵ ماشەڵا ئەو هەموو ئاوە لە هەرچی. سوچ و قوچی ئەم وڵاتە ئێمە یەتە دەرەوە چەند جوانە. خوا بەزیا بێ. چەند جوانە. پاشان ئەم سەوزاییە ڕەنگی سەوز خۆمان ئەزانین یانی نیشانەیە بۆ گەشبینی، نیشانەیە بۆ ئەوەی ئینسان ئارام بێتەوە. ئەی تۆ ئەچی ئەو هەموو سەوزاییە ئەبینی، ئەی ئیسراحەتت ئەیاتێ. پاشان ئەو کەسەی کە لە چواردەورتن خەندەیان هەیە، گۆرانی ئەڵێ، هەڵئەپەڕێ، تۆ ئەزانی ئەو کاتە چ ئارامییە بە تۆ ئەدا؟ ئێمە گرنگە هەر ماوەی نامۆیە بیر لەوە بکەینەوە بچینە دەرەوە لەو ستایلە ژیانەی کە هەمانە ڕۆژانە وەرە بۆ دەوام سەعات ئەوەنە لێرە بە هەتا چی تا چی پێویستت بەوە هەیە بڕۆیتە دەرەوە بەس لەوە گرنگتر ئەوەیە چۆن ئەو کاتەت بە چێژەوە ئەبەیتە سەر چۆن ئەتوانی بتوانی پەیوەندیەکانت لەویا دوورخەیتەوە چۆن بتوانی تۆزێک لەمە پێش ئێوە دوورکەوینە لە سۆشیال میدیا چۆن بتوانین تۆزێک جموجوڵێ بین بە جەستەمان گرنگە ئێمە لێرە زۆر شەڕی ئەوە نەکەین ئیلا و بیلا ئەم خواردنە هەبێ ئەوە هەبێ ئەوە هەبێ ئەوەی بتوانین کاتەکە تێپەڕێنی بە کاتێکی خۆش نەک ئەوە کە ئەگەڕێینەوە کاک سەرکۆ دوای چێکی ڕسمەکانەکەین ماوەیەک ها گروپمان هەیە بەیەکەوە قسەی لەسەر ئەکەین ئەم وێنە لای تۆ جوان بووە لای من جوان بووە بۆ نمونە سۆشیال میدیاکە شتە باشەکانی ئەوەیە دوای ساڵێک کە بڵاومان کردوەوە وێنەکەیەتەوە بەردەستێت بیر لە شتە جوانەکانی ئەەکەیتەوە کەتە ڕێگەکە خۆشە بۆی کە من بتوانم شتی جوان بکەم بەس ئێمە ومانان یەکێ لە گرفتە سەرەکیەکامان خەریکە بێتە سایکۆلۆژیەتێک لای ئێمە کە زۆر کات ئێمە خۆمان بە دوای گرفتە ئەگەڕێین خۆمان بە دوای ناخۆشیە ئەگەڕێین ئەمڕۆ من و تۆ ئەگە بانگیش کرابین بۆ شەکرە و خواردنەوەیەک تەعزیەیەکیش هەیە کامیان پێشەخین بەداخۆ لای من تەعزیەکە کە لەوانەیە زۆر کات من و تۆ نەیژڕۆین زۆر لە وەزع ناگۆڕێ بەس کەسێک کە منی تۆی بە تایبەت بانگێش کردووە چەند پێی خۆشە من لەوێ ئامادە بم ئایا من پێویستم بەو شوێنە هەیە یاخود پێویستم پێی نییە لەبەر سەیرەکەی خۆی بۆ خۆی ڕێگە زۆرە کە من و تۆ بتوانین بازنەی ئەرێنی بوون بازنەی ئەو شوێنەی کە گەشبینیم پێ ئەبەخشێ بۆ خۆمی بکەمەوە، بەڵام حەیف من بەدوای چیا ڕائەکەم؟ ڕێک بەدوای ئەوە ڕائەکەم کە لە کوێدا ناخۆشیەکان هەیە. یانی من بیرمە کتێبێکم ناردوو بۆ چاپ بەس چیرۆکە کاک سەرکۆ نزیکی سە و چەند شتێک وەزم سە یانزە چیرۆکە زۆر کات ئەم چیرۆکانە لە هەموو تۆوان نەتەوەیەک کۆ کردوێتەوە کە چێژێ بە خەڵک ببینی پاشایە هەبووە وەزیرێکی زۆر گەشبینی هەبووە هەر شتێک ڕووی دابێ وتوێتی ئیشەڵا شتێکی باشی لە دواوەیە. ڕۆژێک ئەچن بۆ ڕاو. بۆ لە کاتی ڕاوە پاشا ڕائەکات بە خێرایی بەسەر ئەسپەکەیەوە ئەکەوێتە خوارەوە پەنجەی ئەبێتە ژێری قاچی و دەستی و ئەومان و ئازاری ئەبێ. کە دێتەوە پزیشکەکان ئەڵێ ئەبێ بیبڕی بۆ ئەوەی زیاد نەکا. وەزیر ئەڵێ ئینشاڵا خێری تیایە. تەبعەن زۆر توڕە ئەبێ ئەڵێ بێ عەقڵ من پەنجە لە دەسەیە. تۆ ڵێ خێری تیایە ئادی بیخەنە بەندیخانەوە بۆم لەبەر چاوم منی کەن من ئێستا بۆم ئەبڕنەوە ئازارم هەیە کە ئەی بڕنەوە ئیتر ئازاری هەیە بۆ لەو کاتە عەشیرەتێک دێت دەیا بەسەر ئەمەی ئەمانە بەدوایەوە ئەگەڕێن کەم کەسەی زۆر جوان و پاک و پوختە بیکەن بە قوربانی بۆ خاوەندەکەیان ئێ لە پاشا جوانترت دەست ناکەوێت بەس کە ئەیانێ بیبەن سەیرکەن دەستی بەسراوە باشە بۆ دەستە بەسراوە وەڵا بڕاوەتەوە کە بڕاوەتەوە ئەڵێن وەڵای من قسانمان ناوێ ئەم نابین کە ئەم نابن ئەلموی یەکێک ئەبەن و ئەڕۆن دوای ئەڵێن ئادی بڕۆ وەزیرم بۆ بانگ کەنەوە کە وەزیری بۆ بانگ کەنەوە ئەڵێ باشە ئەم پەنجەی من ئەم خێری تیا بوو بۆ من ئەی بۆ تۆ تی ئاخر جەنابی وەزیر ئەگە من لە بەندیخانە نەبوومایە من جوان بووم منیان ئەبرد. کەواتە چەند گرنگە مرۆڤ بتوانێت لە هەموو ناخۆشیەکانە شتێکی جوانت دەسەکەوێت بەڕاستی بەس ئایا من بەدوای کامیانە ئەگەڕێم لەسەر کامیان ڕاهاتووم ئەمەیان زۆر گرنگە من ئاگاداری بم. وایە دکتۆر ئێمە ئێستا لە پاڵ ئەوەی کە ئەبێ هەوڵ بەین، بەرپرسیاریەتیەکمان هەیە لە بەرامبەر خۆمانا کە گەشبین بین، لەبەرئەوەی کە ڕەشبین بین ئەو دەرفەتەی ژیان کە یەکجاریشە ئەوەش لە دەست ئەدەین بێ ئەوەی کە هیچمان کردبێ. لە بەرامبەر ئەوەشا ئەوەنە بەرپرسیاریەتیەکی کۆمەڵایەتیشمان هەیە. ئێمە ڕۆژی وا هەیە خۆمان جۆمان نییە کەسێک دێ بەلامانە ئاساییە فەقیرە جێو لەویش تێکەین یان کەسێک هەیە لە ناومانە خوا پی بەخشیوە ئەم نەعمەتە تۆزە گەشبینە ئەمە نە چواردەور پێڵەڵەڵی لەم کۆمەڵگایە ناژی ئەم دڵە خۆشەو لە کوێ هێناوە یانی فەقیر ئەترسێ لە لای ئێمە دوو قسەی باشیش ئەکا ئا ئەمە تا چەند بەڕاستی ئێمە بەرپرسیارین یەکەم کەش لەوانی تر تێک نەیەین ئەگەر خۆمان بێتاقەتین دووەم ئەگەر کەسێک گەشبوونمان بینی با سوودێکی لێ ببینین. خۆ ئێستا بابەتێک هەیە خاتوو سەحەر پێی وترێ زیرەکی کۆمەڵایەتی. بەڵێ زیرەکی سۆزداری هەیە بەس یەکێک لەو بەشانەی کە گرنگە کە بە دەیان کتێبی لەسەر نووسراوە بەڵێ. کە ئێمە چۆن بتوانین زیرەکی کۆمەڵایەتی خۆمان گەشە پێ بدەین. زیرەکی کۆمەڵایەتی بە کورتی و بە پوختی ئەوەیە کە تۆ چۆن ئەتوانی ئەو ناڕەحاتیانەی یەتە بەر دەستەوە تێیپەڕێنی. چونکە ژیان بێ ناڕەحاتی نییە. زۆر کات ناڕەحاتیش چێژ بە ژیان ئەبەخشێ. من چ کاتێک بزانم شتێکی تر هەیە خۆشترە ئەگەر ناڕەحاتیم نەبینیبێ. چ کاتێک من چێژ لە پۆشاکێک ئەبینم ئەگەر پۆشاکێکم لەبەر نەکردبێ لە خوار ئەمەی خۆمەوە بێ. چ کاتێک من چێژێک لە خواردنێک ئەبینم ئەگەر خواردنێکم نەخواردبێ لەوە کەمتر بێ. چونکە دائیمەن بەراورد چێژ بە شتەکان ئەدا. مرۆڤیش یەکێک لەو بابەتانەی کە گرنگە و کەسی گەشبین ئەمەی تیایە، چونکە مەرجە لە گەشبینا کەسێکی کۆمەڵایەتی بێ. بۆ؟ چونکە بازنەی کارکردنی ژینگە دروستکردنە. ئەوە نییە تا بەیانی بام بڵێم من گەشبینم، کە کاک سەرکۆ ئەبینم بێتاقەتە. ئایا ئەتوانم گەشبینی خۆم دەرببڕم؟ لەوانەیە یەکسەر بە من بڵێ و باشە تۆ هەست بە هیچ ناکەی نازانی من چیمە نازانی کێشەکارم لە جەتوی لێم نزیک بیتەوە لێم بپرسی ئەحواڵم بزانی بزانی چ کێشەیەکم هەیە چارەسەرێکم بۆ کەوتە مرۆڤی زیرەک کە زیرەکی کۆمەڵایەتی هەیە خوێندنەوەی هەیە بۆ بەرامبەرەکانی دەزانێت چۆن ڕەفتاریان لەگەڵا ئەکا دەزانێت چۆن دەربازیان ئەکا لە کێشەکان ئەسڵەن تەبعەن ئێمە شتێک نییە لە جیهانی ئیدارە پێی بوترێ چارەسەری کێشە هەر دیقەتیش بدەن لە ژیانی ڕۆژانەی خۆتانە کێشەت لەگەڵ کەسێکا بۆ دروست بووبێ ئایا ئەگەڕێیتەوە هەمان ستایلی پێشوو؟ زەحمەتە چونکە دەروونت ناهێڵێ بۆت بەس ئایا ئەتوانیت ئەو کێشەیە بەڕێوەبەری یاخود نا؟ کەواتە شتێکی پێی ئەوترێ بەڕێوەبردنی کێشە نەک چارەسەری کێشە ئێمەش خۆ لەوانەیە نەتوانین زۆربەی بابەتەکانی خەڵک چارەسەر کەین بەس ئایا ئەتوانین کەمی کەینەوە؟ ئایا ئەتوانین لەگەڵیانا بین؟ ئەمە گرنگە بەڕاستی گرنگە لێرە منیش بزانم ئەو ژینگەیەی کە پێویستی بەوە هەیە مرۆڤێک گەشبینیەکەی بۆ بەردەوام بێ ژینگەکەی بۆ دروستکە ئارامی بۆ دروستکە چونکە بوونی گەشبینی یعنی بوونی ئارامی بوونی گەشبینی یعنی بوونی متمانە بەخۆبوون بوونی گەشبینی یعنی بوونی ئاسوودەیی بەڵام بوونی ڕەشبینی یەعنی بێ ئارامی، دڵەڕاوکێ، نەتوانانی بڕیاردان، بێزاربوون، ژینگە تێکدان، ئەها کەوابێتە تۆ لە بەینی دوو ئەگەرای بەڕاستی کە دوو ئەگەری دژ بە یەکن، دوو ئەگەرت لە بەردەمیا کامیان هەڵەبژێری؟ ئایا ئەتوانی بەم ستایلە هەتا کەی بەردەوام بی؟ لەبەرئەوە گرنگە ئینسان بڕیاری خۆی بدا بەرامبەر بە ژیانی خۆی هەر کاتێک بڕیارێکی تەندروستت دا من هەموو جاری ئەڵێم ژیان دووشتە بڕیار و ڕازی بوون بڕیار بدەی لەسەر ستایلی ژیانت ڕازی بی بەوەی کە هەتە چونکە ئەگەر جۆری نەوتوانی بڕیار بدەیت ئەو کاتە بڕیاری تۆ هەمیشە لە دەستی خەڵکی ترای ئەگەر ڕازی نەبووی دائیمەن چییە ئەوەشی کە هەتە لە کیسی ئەدەی لەبەر گرینگە ئێمە بتوانین ئەم دوانە بە چاکی یەکلاکەینەوە. باشە دکتۆر زۆر جار ئێمە بابەتێکی ڕۆژانە بەرکەوتنمان هەیە لەگەڵ یانی هەموو تاکێکمان ئێستا دوای ساتێکا بێ بە ڕابردوو تەواو بوو بە ئەزموون لە ژیانی تر پێویست ناکەم بێم وەک کورد ئاسای ئەڵێم قاوانە بەردەوام تۆ لێی بێیتەوە یاخود کەسانێک هەیە بۆ نمونە ئێمە نازانین بەیانی چی ڕۆیات ئەو پێشبینی مانگێک و ساڵێکی کەشە بۆکە بە ڕەشبینیش ئەمانە تا چەند کاریگەری لەسەر تۆ بەجێ هێڵێ یا خۆت ئەگەر بەو شێوەیە بیرکەیتەوە بۆ نمونە من بەیانی هەستم ئەم ئیشە ئەنجام بەم کێ ناڵێ زەرەر ناکەم کێ ناڵێ قانج یانی بەردەوام قەلەقیەک لای تۆ دروستەکە بەردەوام لایەنی نەرێنیت لا دروستەکە ئەمانەشت تیا بوو. هەموو ئەو شتە جوانانەی جەنابت وتی هەمووی لێ دوورەکەویتەوە. ڕاستە. لە خێزان دوورەکەویتەوە، کۆمەڵایەتی نابی، ئیشت بۆ ناکرێت، نازانی کاتەکانت بڕوا، زۆر کەس هەیە پرسیاری لێ ئەکەی ئەڵێ تۆ نە هەواڵێک هەیە نە دەنگێک هەیە ئەڵێ بەخوا کاتم نییە ئیشیشی نییە کاتیشی زۆرە. چۆن بتوانین ئێمە ڕابردوو بکەین بە ئەزموون داهاتووش هەوڵی بۆ بەین نەک پێشبینی خراپی بۆ بکەین؟ سەدر سەد کاک سەرکۆ قسەکانی جەنابت بوو بە ڕابردوو وایە؟ بەڵێ. سەنەتە ئیزافەی بۆ بکەی تەواو. تەواو بوو بە ڕابردوو. کەواتە مرۆڤی عاقڵ ئەو مرۆڤەیە نە شەڕی ڕابردوو ئەکا نە زۆریش لە داهاتووای چێژ لە ئێستا وەربگری. ڕاستە. ئەو کەسەی کە چێژ لە ئێستای وەرنەگرێ تۆزێک کە ڕابردووە. نە ئەوەیە کە من هەمیشە ترسی داهاتوو و خەمم و خەیاڵم لە ڕابردوو ئەم وەزعە بلێ تێک بدا. لەبەرئەوە کەوابێتە ئێمە دەبێ لە ئێستا بژین. کاتێک لە ئێستا ئەژیم هەر بڕیارێک کە ئەیدەم گونجاوە بۆ ئێستا. چونکە ئەگەر تۆزێکی تر ئەم بڕیارەی ئێستام بە گونجاو زانیم کەواتە من گەشەم نەکردووە. هەر بەڕێزت ئەتەوێ پۆستێ بکەیت دوای تۆزێک چەند جار پیا ئەچیتەوە گۆڕانکاری تیاکەی. پۆستێکی زۆر بچووکە کە لەوانەیە زۆر کات جێوڕێیەکی واش نەگری. کابەتە ئێمەش گرینگە بەڕاستی کاتێک کە ئەتەوێت بڕیار بدەیت بتوانیت زوو بڕیاری خۆ بدەی چونکە ئەگە زۆر بڕیارت نەدا ئەگەری هەیە لە مێشکتا پەشیمانت دەکاتەوە چونکە پرسیار لە کامتان کەم؟ بە دڵی خۆت. کاک سەکۆ تۆ یەکی یان دوانی؟ من دوانم. دوانی کەوابێتە دائیمەن شەڕێ هەیە لای تو لە ناختا دەنگێک هەیە ئەو دەنگە زۆر کات وات لێ ئەکا لە شتە باشەکانشا پەشیمانت دەکاتەوە کەواتە ئێمە دەبێ ئەمە بزانین کە من کاتێک کە دوانم ئایا بەشەکەی ترم کە زۆرکات وام لێ ئەکات بڕیارەکانیشم جێی پەشیمانی بێ من چۆن ئەتوانم یەکلا ببمەوە ئێ ئەگەر لەگەڵ خەڵکی تریشا کەواتە من چی بکەم کاتە گرنگە منیش لێرە کاتێک کە تۆ بڕیار ئەدەی من ناڵم هەر لە خۆ تۆ بڕیار بدە ئێستا فەزایەکی فراوان هەیە پلانلانان هەیە ئیدارەدان هەیە وایە یانی ئەتوانی تۆ بێیت کاتێک کە لە پرۆژەی بچووکا نابێ زۆر ئێمە گەورەی کەین پرۆژەی گەورەش ناکرێ زۆر بچووکی کەینەوە پرۆژەیەکی گەورە دەبێت تۆ بزانیت پلانی بە عەرەبی پێوترێت زمکان یانی هەم زەمان و هەم مەکانی تیابێ هەم کات و هەم شوێنی تیابێ ئەمە وات لێ ئەکا کە تۆ پەشیمان نەبی لە شتەکانی تۆ چونکە تۆ لەیرا بە دیدێک و بڕیارت لەسەر شتەکان داوە، هەموو لایەنەکانت زانیوە، زانیویشتە ئاڕاستەکەی بە کوێ ئەڕوا، بەڵام هەندێ شتیش هەیە لەوانەیە بە دەستی من و تۆ نەبێ. کەسێک کە ئێستا بڕیاری داوە، بۆ نموونە بەر لە شەڕەکەی کە ڕووی یا، مانگێ لەمەو پێش بڕیاری دابوو کۆمەڵێ پارەی هەیە بینێرێ بۆ چین، ئێ کە پارەکەی گیر ئەخوات دوا ئەکەوێت، خۆ ناکرێ لەیرا ئێمە بڵێین بڕیارەکەت ناتەندروست بووە. تۆ هەموو شتەکانی خۆتت کردووە بەڵام هەندێک شتیش هەیە کە لە دەستی تۆ نییە دێ وازی لێ ئەهێنین خۆ شتەکان کەسی وا هەیە کاک سەرکۆ زۆر کات ئەڵێ نازم گەڵا بەرز بۆ تۆ دابەزیوە زیو دەرز بۆ تۆ دابەزیوە بیر لەوە ئەکاتەوە بە مێشکی خۆی بینی خۆبەر بە بیرکردنەوەی خۆی ئەگەر من ئەوەندەم هەبوایە بمدایە بە ئەوەندە ئێستا ئەوە نە قازانجە باشە چی دەلەم بیرکردنەوە نە تۆ هیت هەتە نە کڕیوتە نە قازانجت کردووە دەوەرە بیرکردنەوەیە بکە کە سوودی هەبێ بۆت بەڕاستی. قبوڵکردنی خۆم و واقعی ژیانی خۆم دکتۆر جا دکتۆر ئێستا لەوانەیە هەندێک لە بینەرانمان ئەم پرسیارەیان لابێ باشە باشە من ئەمەوێت ئێستا سەرباری هەموو ئەو بیرکردنەوە پێشوەکانم لەمڕۆوە دەست پێ بکەم بیگۆڕم چۆن ئەرێنی کەم چۆن گەشبینانە بیرکەمەوە؟ جارێ پێش هەموو شتێ گۆڕانکاری خاتوو سەحەر قورسترین شتە لە ژیان. ڕێک وایە. یانی کە تۆ بتەوێ ستایلێکی ژیانت بگۆڕی بە ستایلێکی تر و من و تۆش لەوانەیە هەر ئەمڕۆ چەند بڕیارمان دابێت و نەمان بردبێتە سەر هەر ئەمڕۆ نەخوازاڵە لەوتر پێشتر نا شەو چەند بڕیارە دەی بەیانی هیچی بەجێ ناهێنی گۆڕانکاری کە ئەتەوێ بیکەی بە پلانەکری ڕاستە چۆن بە پلانەکری کاتێک کە ئەتەوێت هەر گۆڕانکاریە بکەیت ئەم گۆڕانکاریە باشە ئەم شتەی لای تۆ دروست بووە بە کەڵەکە بوون دروست نەبووە؟ کاتێک کە قەناعەتی لای تۆ دروست ئەبێ ئایا لە خۆیەوە دروست ئەبێ یان کەڵەکە بووە؟ کاتە ئەم کەڵەکەبوونەی کە دروست بووە پێویستت بە کەڵەکەبوونێکی تر هەیە کە گۆڕانکاری تیا ڕووبداتەوە. زانایانی دەروونناسی ئەڵێن نەریت بە نەریت ئەگۆڕێ، سروشت بە سروشت ئەگۆڕێ، کەسایەتی بە کەسایەتی ئەگۆڕێ. چونکە ئەمەی کە لای ئێمە دروست بووە هەروا بە ئاسانی دروست نابی. ئەتەوێ سۆشیال میدیا کەم کەیتەوە باشە کە ئەتەوێ کەمی کەیتەوە دوای تۆ زەڵی تەواو بەکاری ناهێنم چەند جاری کە دەستی بۆ بەیتەوە بەس ئایا ئەگەر هاتوو ئەم بۆشاییەت پڕ کردەوە نەت پەرژایە هاندێکت بە شتێکەوە سەرقاڵ بووی ئەو کاتە ئەگەڕێیتەوە بۆی یاخود ناگەڕێیتەوە بۆی کاتێک کە تۆ جارێ پێش هەموو شتێ ئیکارتۆڵ کاک سەرکۆ ئیکارتۆڵ پیاوێکی ئەڵمانیە لە کەنەدا ئەژی بەڵێ دەربارەی ئا ئەمە بابەتانە قسە ئەکا پیاوێکی زۆر خاوە من جارێک گوێ بۆ گرم ڕۆحم دەریەت چونکە من کە گوێی بۆ ئەگرم زۆر کات ئەو بە ئینگلیزییەکی تەبعەن شەق و شەڕیش قسە ئەکات چونکە ناڵم ئەڵمانییە لە ئەسڵا منیش ئینگلیزیەکەشم منیش خۆشم زۆر باش نییە نای تەرجەمەی عەرەبی و شتەکانی سەی ئەکەم ئیکارت تۆڵ ئەڵێ کێشەی ئێمە لەوایە چۆن ئەتوانین بڕیارەکانمان یەکلاکەینەوە چۆن ئەتوانم ئەو دەنگەی کە من ئەمەوێ گۆڕانکاری بکەم بێدەنگی بکەم چکە کاتێک کە من ئەمێ گۆڕانکاری بکەم ئەزانی پێش هەموو سێ جارێ خەڵک کچی و پێ ئەڵێن خاتو سەحەر تۆ ستایلێکی خۆ دەگۆڕی ئەم پێتەڵێ جوانە ئەو پێتەڵە ناشرینە تۆ چی و لێ دێ یەکسەڵی باشە من ئەمەم بۆ کرد ڕێک یەکسەر ئەی باشە ئەی لە ناخی خۆتا باش من بۆ ئەم بڕیارەم دا بۆ کردم خەڵک چۆن سەیر مەکا چۆن چی چۆن چی جارێ کاتێک کە تۆ بڕیاری گۆڕانکاری ئەدەیت دەبێ بڕیار لەوە بدەیت کە ئەو دەنگە بێدەنگ ئەکەی چەند جار دکتۆر ئەخ پێتەڵم چەند جار تۆ شەو خەوت لێ ناکەوێ چیەکەی ئەها ماڵە ئاوا بێت لەو کاتە کاک سەرکۆ لابوو کاتە زیرەکتری بۆ پرسیار کردن بیرۆکەی وات بۆ دێ هاتۆ دیقەتت داوە مجبور ئەبی بێدەنگی کەی چونکە ئەزانیت بەیانی تۆ ئەبێ لێرە بی سەعا هەشت ئەگەر نەخەوی کاریگەری هەیە لەسەرت جاری وا هەیە چۆن لە مناڵێک تووڕە ئەبی دەبێ لێی تووڕەبی دەی بێدەنگ بە ئیتر دەبێ من بخەوم ئەها لەبەرئەوە گرینگە ئێمەش کاتێک کە ئەمانەوێ شتێ بکەین دەبێ بزانین ئەم گۆڕانکاریە جارێ قورسە تیامانە پاشان من بە چ کاتێک ئەتوانم بیگۆڕم ئایا لە هەمان شوێنە ئەتوانم ئەم گۆڕانکاریە بکەم یان دەبێت شوێنەکەم بگۆڕم کاتەکەم بگۆڕم ئەوجا دەتوانم گۆڕانکاری بکەم دەبێ بیشیکەم ناشکرێ ژیان بەم وەزعەی ئێمە ئاواها تێپەڕێ هەتا کەی ئێمە ئاوا تێپەڕێنین من خۆشم لە خۆم ناڕازیم ئەی خەڵک چۆن لێم ڕازی بێ ڕاستە. گرنگە من بتوانم کەوا بێتە کات و شوێن و پێویستیەکانیشم هەبێ بەس دڵنیایەوە دەکرێ. یاخوا زۆر دەستت زۆر خۆش بێ سپاس سپاس سەرکەوتوو دکتۆر بۆ گیان بە بەڕێزت. هیوای ئەوەی کە هەمیشە ئەم گفتوگۆیانەمان و لە کەسانی بەڕێزی وەکو جەنابت بتوانین ئەو وزەیە ئەو بیر و هۆشە نوێیە هەمیشە سوودی لێ ببینن و بتوانین بیکەینە ڕێچکەیەکی ژیانمان هەموو کاتێکیش ئەڵێین ئێستاش درەنگ نییە 100%. کە بتوانین خۆمانی تیا بگۆڕین هیوادارین کە هیچ لەگەڵ ئەو دوانیەی خۆمانا بکەین کە کاری لەسەر کەین دووبارە سپاس بۆ تۆ زۆر زۆر بەخێر بەخێر بێیت. بێیت زۆر زۆر سپاس.